لەو پرسیارەیدا، تەبعەن ئەوە پرسیاری چارەمە، دەرێ هاوکێشەی لێکەوت، کە گۆتی هاوکێشەی لێکەوت واتە y کەم y one یەکسانە بە لاری کەوانە x کەم x one. ئۆت خاڵەکەم هەیە x one y one، کەواتە y کەم y one م دووە، لاریم نییە، لێگەڕێ جارێ x کەم x one ەکەم چەندە؟ چار. باشە چ دەبینێ؟ تەنها لاری. مادام لێکەوت هەیە کەواتە بزانە لاری بە داتاشاوە دۆزرێتەوە. f ی x دەکاتە چار لەسەر ڕەگی x. تەبعەن دوو ڕێگایەک بۆ دۆزینێ توانم بیکەمە توان، توانەکەی بەمە سەر ئەوجە داتاشاوەی لۆ وەربگرم. ئەشتوانم یەکسەر ڕاستەخۆ برێم بە دابەش بیکەم f dash x، برێم چی؟ ژێرە دووجا ڕەگی x هەمووی توانی دوو ژێرە جاران داتاشراوەی سەرە، داتاشراوەی چارەکەی سفرە کەم سەرە چارە جاران داتاشراوەی ژێرە، داتاشراوەی ڕەگی x دەکاتە چی؟ دەکە یەک لەسەر دوو ڕەگی x. ئەوجا تەبعەن ئەوە سفر جاران ڕەگەکە دەڕوا، واتە f dash x دەکاتە چی؟ ئەوەشیان توان دوو لەگەڵ ڕەگەکەی دەڕوا، تەنها x دەمینێتەوە. ئەوەش سەرە جاران سەرە ژێر جاران، ئەو چارە ژێری چەندە؟ یەکە. سالب چار جاران یەک دەکات سالب چار، لەسەر یەک جاران دوو ڕەگەکە دەکات دوو ڕەگی x. ئەو دوو لەگەڵ چارەش کورتە بیتەوە بەسەر دووی یەک بەسەر دووی دەکات دوو، واتە f dash x دەکات چەند؟ دەکات سالب دوو لەسەر ڕەگ. گوتمان دائیمەن ژێرەی کەرتەی سەرە دێتە خوارێ، ژێرەی کەرتەی سەرە دائیمەن دێتە خوارێ، واتە ئەو ڕەگە دێتە تەنیشت ئەو x ەی، x ڕەگی x. ئەی ئەو جەوەرە دانەوە x ەکە چەندە؟ x ەکە چارە، کەواتە دێم چاری دادەنێمەوە f dash چار، واتە سالب دوو لەسەر چار ڕەگی دوو جای چار، کەواتە لاری یەکسانە بە چەند؟ سالب دوو لەسەر ڕەگی دوو جای چار، ئەوە دەکاتە دوو، دوو جارانی چار دەکا هەشت، کەواتە کورتە بیت دەکاتە سالب یەک لەسەر چار دەکاتن بەسەر دوو یەک بەسەر دوو. ئەو لاری مالی تۆ دێم ئەو لاریەی لەوەی دادەنێم سالب یەک لەسەر چار، دێم ڕێکی دەخەم سەرە جاران لای ڕاست ژێرە جارانی لای چەپ. چار جاران y دەکاتە چار y کەم چار جاران دوو دەکا هەشت، یەکسانە سالب یەک جاران x سالب یەک x، سالب جاران سالب چار ئەکاتە موجەب چار. ئەی بمەوێ ڕێکی بێخم حەسەب وەڵامەکەی کام هەڵبژاردنی دەیە بە گوێرەی ئەو وەڵامە ڕێکی بێخم. سالب x بێتەوە بەری دەکا موجەب x کۆ چار y یەکسانە بە چار، سالب هەشت بستەوە بەری دەکا موجەب هەشت، کەواتە x کۆ چار y یەکسانە بە 12. ئەوە دەبیتە هاوکێشەی لێکەوتی ئەو نەخشەیە لە خاڵی چار و دوودا.